ئەم وەزای دروست بووە، هەرێم گلەی لە بەغداکە، بەغدا گلەی لە هەرێمەکە، ئایا بەڕاستی کامیان دڵسۆزی خەڵکەکەی خۆیان؟ هیچیان ناوەڵە. ئەی بۆ ئەمانە بوون بە سەرکردە و بە پێشڕە و بە پێشڕەوی ئەمە ئەم خەڵک؟ خەڵک وای لێکردن، خەڵک. خەڵکەکە خۆی وای. تەبعا. خەڵکەکە ئێستا بەچی چارەسەری؟ بە هیچ. چارەسەری نییە؟ ناوەڵە. هەتا کەی باس دەبێت؟ حتا ئەڵێن چی؟ وەڵا نازانم هەتا کەی، تا دنیا وابێ، تا ئەمانە وا بن هەر وابێ. دەبێ ئەم جیلە بڕوات. ئەم جیلەرە وەڵا تۆ بدەی ئەمیکی تو بەردێ بە جیلی بۆ بچی بڕخێ، شتی وا نییە. ئەبێ کێ دروست بێتەوە؟ ئەو جیلەی کە ئەبێ ئەمانە بگۆڕێ کێ؟ بەخوا ئەم جیلەی سە هیچ شتێک نییە. ئەم جیلەی سە شەوێ تا بانی سەیری فەیسبوک و ئەنتەرنێت و شتانەیە کە ئەمانە. جیلی پابجی پێی ناگۆڕێ. نە بە حەیاتی نەوەڵا. پابجی و فەیسبوک. ئەو جیلی ساڵەکانی 80 نەماوە. ئەوانە بۆیان گۆڕی سەمان نایگۆڕ. خەڵکی هەشتاکان چۆن بوون کە ئەڵێ ئەوانەیان توانی شت بگۆڕن؟ بەخیرەت بوون، زۆر بە شەهامەت بوون، ئەم شتانیان قبوڵ نەیەکردنەوە. تابعەن ئەوە نییە قبوڵی کردەوە.